ناوم شیرین حەمە ڕەشید ئەحمەدە و فاتمە خوشکمە و دوو خوشکین. ئیتر ئەم دوو خوشکە ئەم باخەمان برایەکم هاوکاری کردین، سیاج و بیروشتی بۆ کردین و حەزمان لە باخ هەبوو. خەڵکەوەی باخیەکرد ئێمەش کردمان بە باخ. هەموو درەختێکمان بۆ کڕی و تیامانا ناشت، هەموو وەکو هەرمێ و قۆخ و قەیسی و سێ و هەنار و بە زۆری قەیسی و هەنار، دوایش قۆخ و سێ و کاکی هەیە و یعنی هەموو شتێک. باخەکە لە ئەوەڵەوە باش بوو، ئاو هەبوو، بەس ئێستا باخەکە گەورە بووە و کەم ئاویش کەم ڕووی تێکردوین، لەبەرئەوە بۆتە کێشەیەکی قورس بۆمان کەم ئاویەکەی. کرێکاری شەگرین ئەوە هەشت ڕۆژ چوار پێنج کرێکاریشمانە بێت ئێن جۆگەکانمان بۆ چاگەکەن لە ئەوەڵی بەهارە سەتای بەهار جۆگەکانمان بۆ پاگەکەن و چاکیەکەن و ئیتر خۆشمان ئەتوانین ئاوەکای بدێرین. بۆ هەڵپاچینی کرێکارە گرین بۆ هین دەرمانکردن و شتیشی نیوەی کرێکارە گرین بۆ مکافعی سەوزی بڕ و دەرمانی حەشەرات وەمانە خۆشمەیکەم. لێکردنەوەی ئەو کاتە هەنارەکە یان بە باخیی فرۆشین یان کرێکارە گرین لی کاتەوە بە سیارەی نێرین بۆ عەلوە. ئەو مەسروفەی کە تێی ئەچێ لە هەموو بارێک و دەرمان کڕین و کرێکار گرتن و ئەم شتانە نەوەڵا پێمان نایاتەوە بەروبوومەکەی. ئێستا هەر ترێ هەیە ئیتر دواییش کاتی بەهار ئاوا پلاسکۆ پلاسکۆی سنوق سنوقی قەیسی هەبووە و قۆخ هەبووە و. کاتی خۆی وەڵا دەرمان بۆ چوین هەر وەکو ئەو بەعام وەکو جووتیار چوین وەرمان گرتووە و لە زراعە و بەس سێ دۆنممان هەیە لەوبەر هەنارە ئەوە زراعە سۆندە و شتی بۆ تەقسیم کردین خۆی بە کرێکاری خۆیشیەوە ئەوە حکومەتەوە خۆی ئەو ئەوەی بۆ چاک کردوین بەس ئیتر وەکو یارمەتی ناوەڵای تر یارمەتیمان نەدراوە. بەروبوومەکەمان هەروا کەوتووە پارە ناکات، بەروبوومی شوێنانی تر ئەهێنن، هینەکەی ئێمە هەروا لەوێ ئەکەوێت، چەند هاوارەکەین وەرن لێمان بکڕن، وەرن با بێنین بۆتان، وەڵا سەرف نابێ و مەیهێنن و نافرۆشرێ، ئەمە هەرمێکەیە و ئەوە ترێکەمانە و هەمووی جوانە، هەمووی دەرەجە یەکە بەخوا. بەس هەرگیز هیچ سەرف نابێت لە بازاری خۆرماڵی. چەند جار خۆ خەڵکیش داوای کرد، داوا ئەکەین لە حکوومەتی هەرێم کە میوەی دەرەوە نەیەت، با میوەکەی ناو کوردستان سەرف ببێ، سەرف ببێ بفرۆشرێ بۆمان، چونکو پارەی تیا سەرفەکەین، دەرمانی بۆ ئەکڕین، سەمادی بۆ ئەکڕین، مانوو ئەبین، شەونخونی لەگەڵە کێشین، هەروا لەوێش فڕە ئەدرێ، وەڵا پارە ناکا مەیەنن لە بازاڕەکانی خورماڵ و هەڵەبجە و. کوڕێکی پوری هەیە هاو هاوکاریمانەکە سیارەی پێیە تەلەفۆنی بۆکەین تر ئێ با بۆمانە فرۆشێ ترێ ئەو ترێیە 500مانە دەنێ کیلۆ 500مانە دەنێ ئەو ترێیە ساڵان هەزاریان پێداین بەس ئێستا هەر ساڵ بە ساڵ کەمترە بێتەوە فرۆشت نرخەکەی هەنارەکەش ئێ پار بە باخی فرۆشتمان پێراریش هەر بە خۆمان ڕنیمان بە سنوقیان بردی تر بە سیارە بوو سیارە بوو پارەی زۆریە کرد سیار و پارەی کەمتریە کرد نەمەزانین لە عیلوە بۆیان هێناینەوە پارەکە. ئەم هەرمەیە بەس ئەم هەرمەیە بە زۆر جوانە بەڵام ڕەشەبا نایەڵێ زۆر بەری بێتە بەرهەم ڕەشەبایەک هەڵەکامی ناسکە ئەوەرێت ئەمە ئەگەر بیخێنە بازاڕەوە کیلۆ 750 کات. هەنار زۆرە قەیسی زۆرە بەخوا قەیسی هەرا وشکە بێت ئەوی ڕێژین ساڵان ئەمە هەر چەند ئەم ساڵ نەمان بوو ئەمان نەردە بازاڕی وەڵا ڕشتمان پارەی نەکرد. عام وایە هەمووی وایە هەمووی ینی شتەکە زۆرە ئیتر لە بە ساڵە ساڵی وا هەیە نییە ساڵ نەبووە پاریس باشیە کرد قەیسی نەبوو. شەو هەتا سەعات دووی شەو بێمە هەر ئاو بدێرین بە بیر لەبەرەوەی کارەباکە هەیە دوای ئەوە ئیتر خۆ ئەڵێ مریشکی سەربڕاوین ئێن و بەیانی هەستای لە خەو ئەبێ هەم دیسانەوە تۆزێک ئەوە ئیش و تری هەیە ئیش و کاری وردە ئەوانە بکەین و هەم کارەباکە ئیتر یەتەوە لە سەعات یەک و ئەو ناوە ئەمساڵ تۆزێ باشە ئەبێ بەو لەو سەعاتێکە کە خەڵکە خەوێ بێ ئێمە بێن لەم هینە ئاو بدێرین. ئیتر زەراعی ئێرەش بانگی ئێمەی کرد ئێمەش عەریزەیەکمان ناو ڕۆشتین و ئەم بەیتە پلاستیکیانەی یا بە جوتیاران خۆیان هاتن بۆیان هێناین و بۆیان دابین کردین و. ئێستا ئێمە ئەم باخەمان لە ئاومان باشە هەتا مانگی حەوت هەتا پانزەی هەتا دەی هەشت ئاومان باشە لە دەی هەشت بەولاوە ئاومان نامێنێ دەستەکەین بە ئاوی بیر ئاوی بیریش کێبڵێکی کەم کارەبایان کارەبایان پیانیش مدیر نەحێ پێیاوین زۆر سپاسی ئەکەین زۆر هاوکارمان ئەبێ زۆر داوای ئاومان بۆ کا خۆی عەزیەتە یا بەخوا لە جوتیاران ئەڵێ ئەو دوو زەعیفەیە گوناحن هاوکاریان بن ئاویان بەنێ دەلێن کە بوو بە سەرەی تر کەس ئاو بە کەس نایە ئاوی سەرچاوەی زەڵمە. ئەبێ بە سەرە لە ئەڕژێتە ناو دەلێنۆ لە دەلێنۆ یەت ئیتر تەوزیع ئەبێ هەتا ئێتە ئاوایی ڕۆستەمبەگ لەوێ ئاوەکە ئێمە ئەخیر کە بەنگاین ئاوەکە هەتا یەتە ئەوێ ناگاتە ئێمە ئەیگرن لەسەرەوە هەرچی هاوار و دابکە برا ئاو بە برا نایەت کە بیرەکە کارەبا ئەوەتانێ خۆتان نەزان پچڕ پچڕ و کەم و هەتا پەڵێ تەڵانێ باخە دێری کارەباکە نامێنێ ئیترە بێ بۆسی هەتا کارەباکە بێتە باخەکەش لەوێ هەمووی دارەکەی وشکە بێ و ئیتر وەڵا چارمان ئەوەی ئێمە داواکەین کە هاوکارمان بن لە وەزیری کشتتوکاڵ هاوکاریمان بکات و بەشک و مۆلیدەیەکمان باتێ مۆلیدێکی سەمپێری بۆ چارەسەر بکردایین بە بیرەکەمان ئاوی باشە بەس مۆلیدەیەکمانی ئاوەکەمان بۆ بێنێتە سەر. ئەنا ئەتوانین بە ئاو بێنینە سەر و باخەکەی پێ بدێرین گوێ بە مانوبوونی نادەین ئەبێ مستەمڕ ئاو بدێرین باخەکە زۆرە. پ دۆنم باخ تا ئەو بەشە دێری و بەشتی نوێ بێت تا ئەو بەشە دێری و بەشتی نوێ بێت شەو ڕۆژ شەو ڕۆژ ئێمە حتا کارەبا بێ ئەگەر لە پ خەوا بین بێ هەڵبڵەقین دەستکەین بە ئاودێران وەکو دەرمان وایە کارەباکە. لە زەراعەی هەڵەبجەوە تەلەفۆنێکمان بۆ هات دوایش لە هی ئەو ئوتێلەوە تەلەفۆنێکمان بۆ هات وتی وەرن بۆ فڵان ئوتێل لە سلێمانی. سەعات نۆی بەیانی وەرن لەوێ حازر بن. ئیتر ئێمەش کە ڕۆشتین جوتیارێکی دەوری 50 جوتیارێک بووین وابزانم ڕۆشتین قسەیان بۆ کردین و ئیتر زۆر قەرەباڵە و مەجالیان نەدا مەجال نەبوو کە بڕۆی دوو قسە لەگەڵ وەزیر بکەی مەجال نەبوو. من داوا لە وەزیری کشتوکاڵەکەم خۆ چەند جاریش پێیان وتوم بڕۆ بۆ لای عەریزە بە بڕۆ بۆ لای یا عەریزەیەک بە بڕۆ بینێرەرە لای بەشک و چارەسەری ئەم کێشەی ئاوەتان بۆ بکات. کێشەی ئاوەکەمان مۆلیدێکی سەد ئەمپێریمان پێویستە زۆر. ئیتر ئەگەر ئەوەمان بۆ چارەسەر بکە ئەتوانین ڕۆژانە ئیتر بەو مۆلیدەیە ئاو بێنینە سەر لە بیرەکە باخەکەی پێ بدێرین. ئەگەر ئەوەمان بۆ بکە زۆر باشە نا بەخوا پێویستە بە پیکابێکە کە بارەکە و بۆ بەرێ. پێویستە بە حەوزێکی ترە بەس ئەوانە نا بەس ئەگەر مۆلیدەیەک بوایە ئەوانە قەیناکە خۆمان بەکرێ ئەوانە بین قەینا دەرمان و شت ئەوانە شەر خۆمانەی کڕین بەس مۆلیدەیەکمان زۆر زۆر پێویستە.